سبارت با منجکانی روسیا انجام کانیم شرول کوتکانی و هر واحل وستی کمالگینی و دولتی من میوان کمل گلا برایس پروفسور دکتر سعید شمس ما مستای زانکو شارزال زانستی سیاست لندن و لرگی سکایپ و لگل ما دکتور سعید امکاتت باش لدوانی جیاواز لبرپرسانی هر دولاو دبینین شرط ریجی هیا پیتانوای بردوامی ام شرعی روسیا لأوکرانیا انجام که چی دبید؟ ای شرکی دریش خیانه یا لکورت مودادا کتایی پیده؟ سلاوتان لبه و سلاو لبینانتان راستکی اوی امد دتوانی بیکن پیدوازی یعنی گمانه لیدانه چون براستکی لسیاست دا سیاست وانان دتوانن لدست پیکو دیار کردن سیاست دا بریار بدن بلام لدرنجا مکانی به هیچ وقت لپاوانی وان دانه و معلوم نبرو چو دارد اوی که روسیه خوی ده هوی زیابه هیوابو لماوی 48 کازمه تواوی اوکراینیا بگده و کتایی ببینه بلان وقت دزانی اما روزی ششومه و تا استه اگه شرسنش او رو بیانه کوتو اگه بلان کوت بتوایی کوت بیه تا استه هیچ شهرشی گوری بو نجیه بوی اگه او بردوان بید رنگ کمی درش خیانتر بید ولی نهایت دا اوی که روسی الان دیه بید هموی اوکراینه رنگ بو نجیه بلان راست رنگ للای روشلات و بتوانی او جومه که هی تا اوی نیوی بر حال او بشه که روس زمانن و لباری آینی شو ارتودکسن او بشه بگدید بشه که دیگه بر حال نتوانید طبعا آمانجی سره چی روسیه و که کیف بگرید و به تختی راستکه چون اوی دی لباری استراتیجی و لباری لوش دیدی که گرینگی که دو تایبتی ده بیم بله دکتر سعید دیارکا لگل حلوستی توندی کمالگینی و دولتی هولکان بود دانستان امرو لروسیا نمایشی که سربازی بروچو که تیایی دا چکی اتمی هلگری کلاوی اتمی و هروها موشکی بالستی نمایش کران ام هولانی پوتین مسجه که با کمالگینی و دولتی و امریکا ها پیمانکانی یا اوید بکرده ام چکا تاقیب کاتا ویتر قناقی که دیکی سیاستکانی و هزی روسیا لجیهانی شام بدات لروجاوا دوان زوتر رتوریک او قسانی پوتین بلام دتوانین او مترسیه من هبه به هر حال پوتین پیوانه بو اول لو جزاوی اوکراین ناتوانی او پچه تپیشه و طبعا حتی اگر نیوی اوکراینیش بگه دیسان نسکوی چی زور گوره ده به پوتینی دور نیه یعنی بیه بید وک هرشک بکاری دینیه لما کتیش بکاری بین هرچند دوزیه او احتمالان نیه بلام به هر حال دیار هرشه دی انتصار روجاوا دیه روجاوا راضی بکا بوی زخد بین نسر زیلنسکی که برای من روجاوا الان لوا اغادار بو جیش یا سپای روسیا او هیزه که پیشتی دیه ویست حد دخل نشانده نیتی بوی روجاوا دو زحمت او پاشک شد کرد وگ مترسی اک دبی سیری بکیم بلان مترسی چی که امرو لسد بید برای من زودتر هر او قصه روژاوه درست دوتر روتری که با هرشک کردن و با امتیاز برگستن بزرگه و توجکان سلنج بدهین اوی روسیه دیگه به هیچ شوازیک اوکراینه نتوانی برها قبول دلا امانه نازین امانه فاشین دبه دولتش که به تسر کرد دبه چک دای مالین دبه نازیکان درکین یعنی او ویستانه که روسیه دای ناوه لپیش و توجکه دا به هیچ شوازیک رکاری نبویتوانی تقال سبکان اوکراینا با انجام بکات بویش رنگ شرکت به دوام بجاره مگر زختی زور لسری بید و مجبور به پاشکش بکات بله دوانه برپرسی سیاستی در و یکیتی اروپا بر لکوبونوی انجمنی کمیسیونی انجمنی یکیتی اروپا ماجه با کرد سیاست که که استا پوتین پیروی دکات اوش اویا که اگر من هیزم دبید تو دکجم و تی اما یاسای دارستانا و اروپا ریگن نداد ام یاسای لو جهان دا پیاده بید اما چه پیامک دگینه بو پوتین آیا گورانکاری لحلو استکانی ولاتانی روژاوا و یکیتی اروپا برانبر بروسیا لدوایم هرشا روی داوا بگمان بگمان یعنی شر اوکراینا زوشتی گوری براستی اما برای قناقی دروین برای دوزدی دروین که اما سیاستی نیو دولتی و پک هاتی سیاسی نیو دولتی برای گورانکاری چیزو خول خری که دروان راستی که لسرطا رو جاواز زور زور با اگر رو تمشه وینده کد
مەترسێکی گەورەیان لەسەر هێزی رووسیا هەبوو. بەزەوەی کە ئۆکراینا توانی ڕاوەستێ تا ئێستەیە کە کەس پیشبین دەدەکرد پوتینش پیشبین دەکرد، ئەوە نیشانداوە دەبین لە ڕۆژاوا ئەڵمانیا و دوای وڵاتانی دیکە بە خودی بایدنیش کەمی ئەو نەرمونیانی سەرەتایان لەدەستدا بە هەم گەمارەکان و تەحریمەکانیان تونتر کرد بە هەم زۆر بەڕاشکایی باسیوان کرد چەکی بۆ بەرگری چەک دەدەن بە ئۆکراینا، ئەوەش بالانسی هێزەکەی گۆڕیوە. یعنی بە واتایەک ڕۆژ ئاوا یەکێتی ئەوروپا و ئەمریکا ڕاست و ناڕاستەوخۆ خەریکن دەستن لێ شەڕەکە. بۆیشە ئەم بخۆم پێم وایە کە تەواوی ئەو قومارەی کە پوتین کرد بووی لە سەرەتاوە پێیوا بوو تەوان زۆر بە خێرایی دەتوانێت ئۆکراینا بگرێت بە ئیمتیازێک لە ڕۆژاوا وەرگێت، ئەوەی کە بتوانێت ئۆکراینیش بە بلاڕوس بکاتە پاشکۆی خۆی، ئەما قومارێکە کە پوتین کردی و زۆر ئەستە مالان بە دەستی کرد جایدی یا دەتوانێت دۆستەکانی و هاوپەیمانانی بەتایبەت ئەو ئەلیگارانەی کە زۆر دەوڵەمەندن ئەوانە زەختی بۆ بێن و قانیع بکەن پاشای پشت بکات، یا ممکنە شەڕەکە بەردەوام بێت کە ڕەنگە چارەنووسی خودی پوتینیش دیاری بکات. بەڵێ، زۆرترین ئەو سزایانەی کە ئێستا بەسەر رووسیا داسەپێنراون یا لە پاکێجی داهاتوودا دەسەپێنرێن لەلایەن کۆمەڵگەی نێودەوڵەتیەوە ئابوورین، بەریتانیا و لەلایەکی دیکەشەوە فەڕەنسا بە توندی هەڕەشەی ڕووخانی ئابووری رووسیا دەکەن ئەگەر بەردەوام بێت وێتان. وانییە لە ئەنجامی ئەم سزا توندانە و کردنە ئامانجی ژێرخانی ئابووری رووسیا، رووسیا دژکردەوەی توندتری بەرامبەر بە وڵاتانە هەبێت، چی دەکات لەو کاتەدا؟ چ جێگرەوەیەکی دەبێت؟ زۆر زۆر ئەستەمە رووسیا بتوانەوەکار تا ئێستێش کەوانە ئەو هەموو گەماریان دانا و رووسیە خەتی گازی ئەڵمان و ئوروپای ڕانەگرتەوە بۆچی؟ چون ناتوانێت، وەک دەزانن دوێنێ ئەلانیان کرد ڕوبڵ 30% لە نرخی خۆی لەدەستداوە. بانکی ناوەندی خودی رووسی ئەلانی کرد کە بەحاڵ سوود دەباتە 20% کە ئەسم بێوێنەیە لە مێژوودا. ئەلان خەڵکی رووسیا ئەوەی کە راپۆرتەکان دێن زۆر زۆر نیگەرانی وەزی ئابوورین، یعنی ژێرخانی ئابووری رووسیا وەز ئابڕاتە پێشێ بەرەو داڕمان دەڕوات. ئەو گەماروانە ئەگەر لە کورسخایان دیارنە بە کارگەرەکان لە درێژخاندا کارگەریان بەڕاستی وێرانکەر دەبێت بەخاستی ئەوەی کە پێکهاتەی سەرمایەداری رووسیە زۆر جیاوازە، وەک پێکهاتەی چین نییە. سەرمایەداری رووسیە زۆرتر ئەو پوڵانەی کە لە دەرەهەیەتی و زۆرتر نەوتەوە دەفرۆشێت و ئەو 625 میلیاردش کە لە وەک زێڕی یا وەک ئەرز هەیەنە ئەوەش ڕادەوەستێت. بۆیە بەڕای من کارگەرێکی زۆر جددی دەبێت و لێستاوەش رووسەکان زۆر نیگەران لەو مۆزە. بەڵێ، رووسیا خۆی وەکو جەمسەرێک بەرامبەر بە ئەمریکا دەبینێت بە تایبەتی پوتین کە لە ماوەی دواییدا هەوڵی زۆری بۆ ئەم جەمسەرسازیە داوە. پێتان وایە کە ئوکرانیا بۆ رووسیا ئەوەندە گرنگ بوو کە ئەم ڕیسکە بکات بەرامبەر بە کۆمەڵگەی نێودەوڵەتی و ئەمریکا و هاوپەیمانەکانی بوەستێتەوە؟ گرنگی ئەم شەڕە بۆ رووسیا چی دەبێت؟ بە ئەوە تەمەشای بکەین، پوتین لە مێژە هەوڵدەدا، لە مێژە دەیهوێت بارستایی یا بالانسی هێز لە دوای ڕۆخانی سۆڤیەت بۆ لای رووسیا بگەڕێنێتەوە. ئەمە شتێکی تازە نییە. تەبعەن بەو واتایە ئۆکراینا بۆ رووسیە زۆر زۆر گرنگی تایبەتی دەبێت، هەم لە باری جیۆپۆلیتیکە و هەم لە باری نزیکی کە هەردووچیان سڵاون بەشێکی خەڵکی ئۆکراینا بە زمانیان رووسی و ئۆرتۆدۆکسن، لەو بارەوە گرنگی زۆر تایبەتی دەبێت. بەزەوەی من دەیبینم چون لە سەرەتا وا قسە کراوە کە پوتین نەخشەی داڕێشبوو هێرش بکات. من پێم وایە ئەو جێشە یا ئەو هێزەی کە بر زۆرتر دەیویست هەڕەشە بکات بەس کە ڕۆژاوا جوابی نەداوە بۆ یەو بارستایە ئەو جورەی ئەو دەیهێویست ئەو جورەی کە ئەو دەیویست تێکی بدات و خودی سەرۆک کۆماری ئۆکراینیش قبولی نەدەکرد. پوتین پێی وا نەبوو دەیەدا هەڵێکی گەورەی کرد کە سەرۆک کۆماری ئۆکراینا دەتوانێت ئاوە لە بەرامبەر ڕاوەستێ پیوانە بووەوە دەتوانێت ئەو کارە بکات و بۆیە هێرشەکەی کرد چاوەڕوانیەوە بۆ هێرشە زوو زۆر بە زووی ئۆکراینا بگرێت بۆی نەگیرا و ئەمە لەم هەڵەیەدا بوو کە بەڕای من هەڵەیەکی زۆر تاکتیکی کرد کە ڕەنگە ئەگەر پێداگری بکات لەسەر ئەو هەڵە تاکتیکی بە هەڵەیەکی گەورەی ئیستراتێژیک بگاتە ئەوە کە زۆر مەترسیدار دەبێت بۆ هەرحاڵ بۆ خودی داهاتووی خۆی و رووسیا. بەڵێ، وڵاتانی ئەوروپا ئێستا لە چەندین لاوە چەک و
هەروها هاوکاری سربازی دەنێرن بۆ ئوکرانیا. ئایا ئەمە بەشداری ڕاستەوخۆی ئەو وڵاتانە نیە لە شەڕ دژبە رووسیا لەبەرەوەی کە رووسیا دەڵێت ئوکرانیا ئەندامی ناتۆ نییە، پێویست ناکە وڵاتانی ئەندامی ناتۆ یارمەتی بدەن؟ ئەمە چۆن دەخوێننەوە؟ من هەل لە سەرتاش کوتم ئەو ناڕاستەوخۆ چوونە ناو شەڕا. ئەوشمان لەبیر نەچێ پوتین کوتی هەر کەسێ بێتە نێو شەڕا من زۆر بەتوندی لێدەم مەگەر لە بێتان بێ هەل لە سەرتاوە، یعنی ئەمەی بە هەموو کەس کوت کە خۆتان دوور بگرن لەم شەڕا. بەڵام بەڕاستمی ئەڵمانیا و ئەمریکاش ناڕاستەوخۆ لە ناو شەڕەکەن ئەلان بە پوتینی جەوا ئەزانێت چۆنی لێک بدەینەوە بەخاتیەوە باڵانسەکە گۆراوە گرنگیەوە لە سیاسەتدا زین چۆن لە سیاسەتدا تۆ ناتوانی وەک سیاسەتمەدار دەڵام وەک سەرتاوە کوتم تۆ توانی ئامانجەکە دیاری پێ، بەڵام کە کردەکە دەستی پێکرد دەرەنجاماتەی لە پاوانی تۆدا لە کۆنتۆلی تۆدا نییە. سیاسەتمەداری زیرەک ئەوە ئەگەر لە خوێندنەوەی وەزعێکدا هەڵی کرد بێت دەبێت ڕێگای پاشەکشەی بخۆی برێتەوە. پوتین کەوتۆتە نێو باتلاقێک زۆر زۆر بۆی زەحمەتە. ئەگەر قبول بکە پاشەکشە بکات حیسیەتی سیاسی لە بین دەچێت. ئەگەر ئیدامەی ئەو شەڕە بدات ئاکامشنە بەگەت بڕات چەچی ناوەچی بەکار بێنێت ئاسۆکە شتێکی دیکە دەبێت بەڕاستی ئاسۆکە بەرە وەزێکی دیکە دەڕوات بۆ یێشەکە لە بمبەستێکی سەیر خۆی بەڵام. باشە، بەپێی ئەو سیاسەتانەی کە ئەمریکا لە ناوچەکە بەڕێوەی دەبات، پێتان وایە ئوکرانیایی ئێستا بۆ رووسیا ئەفغانستان دەبێت لە سەردەمی یەکێتی سۆڤیەتدا؟ ئایا ئەم دوو هێرشە هاوشێوەی یەکترن؟ ئەمریکا ئەیەوێت لە نێوخاکی ئوکرانیادا رووسیا جارێکی دیکە زەمینگیر کاتەوە هاوشێوەی سناریۆی ئەو کاتە؟ من لەگەڵ ڕسەنگانن نەبووم کە لە سەرتاوە زۆر کەس باسی دەکرد کە ڕۆژاوا دەهێت داوێک دانێ بۆ رووسیا بچێت ناو شەڕە. من بەڕاستی پێم وایە ڕۆژاوا زۆر نیگەرانی ئەو شەڕە بوو، زۆر بەجددی چوون، هەم ماکرۆن چوو، هەم شۆڵژی ئەڵمانیا چوو، هەم خودی بایدن چەند دەفە دەکەڵ پوتین قسەی کرد، زۆر نیگەران بوون، مەترسیان هەبوو لەو شەڕی. بۆیە من لەگەڵ ئەو خوێندنەوە نیم، کۆمەڵە خەڵک لەسەر باوەڕە بوون. بەڵام بە هەرحاڵ ئەو شەڕەکە بەردەوام بێت دەتوانین ئەوە بڵێن رووسیا جارێ و هێزەی هەیە بەش یەکیاب هەتا هەمووی ئۆکراینەش بگرێت. بەڵام بێگومان بەربەرەکانی و مەقامی ئۆکراینەکان بەردەوام دەبێت و رووسیا ئەو وەزعی کە پوتین پێی وابوو لە چەشنیە دەیکات لە ئۆکراین ناتوانێت بیکات. بێگومان دەبێتە دانەوەی بنێن ئەفغانستانی ئەشتێتکە دەبێتە پانتایە کە رووسیا لەوێ تووشی نوستکۆیەکی زۆر گەورەی نیزامی دەبێت. ئەوە بۆ غەربی زۆر گرینگە چون ڕۆژئاوای غەربیش زۆر مەترسی هەبوو لەسەر ئەم هێزەی جەیش و هێزی رووسیا. بەڵام ئەلان هەستیان کردو کۆمەڵە کەم کۆریان هەیە کەوان پێشتر دانزانی بۆ وێنە زۆر جێی سرنجە جەیشی رووسیا بە شەو وەک جەیشی ئەمریکا ناتوانێت حرکەت بکات، ینی نیشتە جێ دەبێت. ئەوە زۆر زۆر جێی سرنجە و کەس ئەوەی نازانی تاو هێرشەکرا جا لەبەر ئەوەش ڕۆژاواەکانی جەلان بەزمانێکی زۆرترەوە پێما ڕوبەڕووی پوتین و رووسیا دەوستنەوە. باشە، دکتۆر سەید، ئەم شەڕە هەرجێی بێ ئەنجامەکەی لە داهاتوودا دیار دەبێت، بەڵام پێتان وایە کۆتایی ئەم شەڕە لە ئوکراینیا کۆتایی خەونەکانی پوتین دەبێت یا ئەتوانێت جارێکی دیکە وەکو ساڵی 2014 بەشێک لە ئوکراینیا داگیر بکات و کۆمەڵێک پلانی دیکە بەڕێوە بات، یا نا ئوکراینیا دەتوانێت بێت ئەندام لە یەکێتی ئەوروپا و ناتۆ کۆ ئێستا هەوڵی بۆ دەدرێت؟ ئایا پوتین لەم هەوڵانەی دەتوانێت رووسیا بگەڕێنێتەوە بۆ سەردەمی یەکێتی سۆڤیەتی پێش و ئەمنی قەومی رووسیا بپارێزێت، یا بچووکتر دەبێتەوە و دەسەڵاتەکانی خۆی لەدەست دەدات؟ وڵاو پرسیارەکان بە قۆڵی ئەمریکایان پرسیار یەک ملیارد دلارێ بەڕاستی زۆر زەحمەتە بەخاتریەوەی دەرەنجامەکان دەتوانن بە چەند ڕووباردا بڕۆن. پێیوەستە بەوەیە کە من جوابی دەم، پێیوەستە بەوەی کە پوتین چۆن کۆتایی پێدێنێت. ئەگەر زووتر قبول بکات و پاشەکشە بکات و کۆمەڵە ئیمتیاز بدات بە ڕۆژاوە بۆ ئوکراین و پاشگەز بێتەوە لەو قسانێکە دەیکات، ڕەنگە کۆتایی پێبێت خەسارەتی پوتین هێندە گەور نەبێ. هەرچەند دێرەش داوا بڵام کە ئەومان لەبیر نەچێت لە خودی رووسیا لالیکەم ئەگەر لە حزبی کۆمونیست و بەعزە ناسیۆنالیستەکان گەڕێن بەشێکی بەرچاوی ڕووناک بدانی رووسی زۆر دژی ئەو شەڕە. ئەوەی کە ئێمە لە جادە دەیبینین ئەوە هەمووی ئەو ڕووناک بیلان نین،
برای من اوش دتقیتوه لابده رنگ رنگ حالتی گوه نه قبول نکات برو ادو هرشار بر دوام به دیدی بگات اوی که ایو باز پستیاتان کرد یعنی به تواوی نسکوی چی عسکری بید که او دمی جیشش لنیو جنرالکانی جیش روسیه زود نرزایز درست دبه چون او هم سال بازه که بزاو تو پچه دقا یعنی پرسیارکی ایو اگر بمجاب دمو پیوست چون تواب بید بوی سی چوار گریمانه من دتوانه ها بید دتوانه به تواهی پوتین چارنوسی دیار بکرد دتوانه بینابینی بی پوتین پاشکشه بکرد بی هود لا سی چوار سالید که دوباره هولو بده توا دتوانه اوش بید دتوانه حتی به شرعی که بینی روش آوا و رسمی بفرمی اگل روسیه بگرد دتوانه و حالتی بله برایز پروفسور دکتر سعید شمس ماموستای زنکو شارزه لزنستی سیاست لندن و لرگی سکیپ و لگل من بویزور سپاس